ام هفتهش هولیر بدور نبود لا کوتنوی آگرو زیان منبونی میلیون ها دلار بدیاری کریوی کاتژمیر 63 خولشی بیانی روزی شما کمپانیای دیکوراز لا ناوچی پیش سازی با کورگری گرتو هیچ شتێکی بۆ دەرنەچوو و تەبێژی بەرگری شارستانی هەولێریش دەڵێت بەهۆی کارتۆن و سپرا و تەنەر و مەوادە غازیەکانەوە ئاگرەکە زۆر مەترسیدار و تەشەنە کردوو بوو. ئەم ئاگرە بە ئەندازەیەک زۆر مەترسیدار بووە. لەگەڵ ئەوەیە کە ئێمە هاتینە شوێنی ڕوودا و تێبینیمان بوو لەسەر ئاگرەکە کە ئاگرەکە زۆر مەترسیدارە. بۆیە پەیتاپەیتا تیمەکان مازیا کردن، کرمانە 14 و دواجا کرمانە 16 تیم. بەداخەوە لە میانەی ئەم دوو مانگو چەند ڕۆژەیە 186 ڕووداوی جۆراوجۆری ئاگرمان هەبووە. ئاگری باڵەخانەمان هەبووە، ئاگری زۆر گەورەمان هەبوو، ئاگری لەنگەمان هەبووە و زیانگەلێکی زۆری مادی کە بە گوژمەیەک ئێمە هەر سێ مانگ واتە وەرزی جارێ ئێمە تێنووس و داتاکان نەخەینە بەردەمی میدیا و ڕایگشتی. لای خۆیەوە حازی ئیبراهیم خدر خاوەنی کۆمپانیای دیکۆراس زیانی ئاگرەکەی بە زیاتر لە 2 ملیۆن دۆلار خەملاند و وتیشی زیاتر لە 100 خانەوادەش ژیان و کەسابەتیان لەسەر ئەو کۆمپانیایە بووە. ئینا لیلە و ئینا ئیلەهی ڕاجعون، ئەوە قەدەری خوای گەورەیە. بەڕاستی ئەمە نازانی هۆکارە کەسێ بزەبت، بەڵام ئەلحەمدوللا کارمەندەکانمان هەموو سەلامەتن. زەرەر و زیانەکانیشمان وا یعنی ئەمە سیستەمی حیساباتمان ئەحتمالە لە دەوری 2 ملیۆن دۆلار بی موادەکەمان کە من هاتم گوتیان کاری نەکردیە، بەڵام تۆپەکانیش مەوجودە. زەماچ برین بەرگری شارستانی دەزانن احتمالی هەیە هیچی کاری نەکردی. ئەوەندی ئەم من تاقیم کرد. تەنها لەم ساڵدا لە هەولێر 186 حاڵەتی ئاگرکەوتنەوە تۆمارکراوە، کەمتر لە هەفتەیەک لەمەوبەریش 166 دوکان لە بازاری لەنگە سوتە. بەوتەی بەرگری شارستانیش لە ڕووداوەکاندا تیمەکانی بەرگری شارستانی بە سوتان و زامداری زیانیان بەرکەوتووە. ئیدریس محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.